ئەحمەد تورک لە نامەیەکیدا بۆ سەرۆک مام جەلال ڕایگەیاندووە هەموو کوردێک زۆر باش دەزانێت و دەبینێت کە ڕابەرایەتیدان چەندە گرنگە. ئەحمەد تورک هاوسەرۆکی شارەوانی مێردین لە سەرەتای نامەکەیدا نووسیوێتی، بەنرخ و گەورەم مام جەلالی میللەتی کورد، دۆستی دێرینی خۆم. لەم سەردەمەدا کە بە قۆناغێکی مێژوویدا تێدەپەڕین، دەمەوێت ئاماژە بەوە بکەم کە ئێوە چەندە پێویستن. خەبات و بەرگری 60 ساڵەی شەرەفمەندانەتان لە پێناو ماف و ئازادی، لە پێناو داهاتووی ئازادیی گەلەکەمان، هەمیشە بۆ ئێمە درەوشاوەیە و ڕێگامانی ڕووناک کردۆتەوە. ئەحمەد تورک لە بەشێکی تری نامەکەیدا ئاماژەی بۆ ئەوەش کردووە، وەک ئەو بەڵێنەی لە کاتی دامەزراندنی کۆماری مەهاباددا درا، لە سەردەمی سیاسەتی ئەمڕۆشمان هەمان یەکگرتووی و پێکەوەیی زۆر پێویستە. لەو نێوەندەشدا شوێنتان ئەوندە گرنگ و پڕبایەخە کە ناتوانرێت پڕ بکرێتەوە. لەم سەردەمەدا کە لە جوگرافیاکەماندا گۆڕان و وەچەرخانەکان بوونە دەرفەتێکی مسۆگەر و لەدەستنەچوو، لە هەمان کاتدا پشێوی ڕوویداوە، لە لایەکی ترەوە دەستکەوتی گرنگ بەدەست هاتووە بۆ بنیادنانی داهاتووی خەباتی ماف و ئازادییەکانمان و دیموکراسی، بۆ ئەوەش باجی زۆر دراوە، هەموو کوردێک زۆر باش دەزانێت و دەبینێت کە ڕابەرایەتیدان چەندە گرنگە، گەلی کورد و کۆمەڵی نێودەوڵەتی دەزانن کە لە ئەنجامی کۆبوونەوەکانتان لە ساڵی 1993 لەگەڵ دەوڵەتی تورکیادا لایەنەکانتان ئاڕاستە کرد بۆ ئاگربەست. سەبارەت بە هاوکارییەکانی سەرۆک مام جەلال، ئەحمەد تورک ڕایگەیاندووە، لە ڕووی مێژوویەوە هاوکارییەکانتان بۆ ئاشتی و یەکگرتوویی لە هەموو سەردەمێکدا بۆتە ڕووناکی بۆ ئێمە. دەزانم کە بەهۆی کێشەی تەندروستیتانەوە ناتوانن سیاسەتی چالاک ئەنجام بدەن، بەڵام سەرەڕای ئەوە بوونتان هێز و گەرموگوڕیمان پێدەبەخشێت. ئومێدەوارم و لە خوا دەپاڕێمەوە تەندروستیتان باش بێت، ڕابەرایەتیمان بکەن و هاوکارمان بن لە بڕیاردانی دروستدا. هاوکات ڕاشیگەیاندووە، لە ئێستادا بەر بە جەنگ و گروپ گروپێنە ناگیرێت، لەم کاتەدا کە گەیشتۆتە توندترین ئاست، یەکگرتوویی هێز و زمانی ئاشتی لە هەمووکات زیاتر بەهادارترە. سەبارەت بە چاوپێکەوتن و دیدار لەگەڵ سەرۆک مام جەلال، ئەحمەد تورک لە کۆتایی نامەکەیدا جەختی لەوە کردۆتەوە کە خوازیارە دووبارە جەنابی مام ببینێتەوە، بۆ ئەو مەبەستەش ئاماژەی بۆ ئەوە کردووە، لەبەر ئەوەی چوونە دەرەوەم لە وڵات لەسەر قەدەغە کراوە، چانسی ئەوەم نییە ئێوەی گەورە و بەڕێزم لە ئامێز بگرم. ڕەنگە لە داهاتوودا ئەو دەرفەتەم بۆ ڕێک بکەوێت و خەمم بڕەوێتەوە.